ئافرەتی مێرد مردوو یاخود بێوەژن مردنی پیاوی جارێکی تر دەیگەڕێنێتەوە بۆ ماڵی باوکی لە باشێڕی کەلاری ناوەندی داری کرمیان بەڵام بەهۆی بێجێگەی ماڵی باوکی کەسانی مرۆڤدۆست کابینەیەکیان بۆی دابین کردووە تا لەبەردەم ماڵی باوکی نیشتە جێبێ بەڵام بەرپرسانی حکومی لە دەڤەری کرمیان ئەو کابینەشی پێڕەوان نابینن و بە بیانووی ئەوەی کە زیادەڕۆییە لەسەر زەوی حکومی کاکە ما خۆشکمە لێرە ئەمە پیاوەکەی ئەم ئاویێ بر بۆ ئاوارەکان ئایا بر بۆ ئاوارەکان لە ڕێی بەرلوتە وەرگەڕیا بەڵە تەنکەری پێ بوو وەرگەڕا لێ ئەمری خوای کرد ئەمری خوای کردەوە لە خانی جارا بوون ئەدەیمەش خۆمان هاوردمانە ئیرانە وە کەسوکاری وەکو برای هاوردمانە ئیران ئەمشە لە ڕێی خوا خەڵەسەندی بۆی بەڵێ قال لە ڕێی خوا سەندی بۆی و تێمەش هاوڕمان بۆیرا لێرا دامان نیای سەر لە ژنە ئەمنیە کە جەماعەتی حکومەت ئەڵێ کاکە گیان ئەمە نابێت یادا بنێتی ئەی ئێمە وتمان ڕووبکەی نەیکوێ والله من زۆر پێم ناخۆشە حەز ناکەم بڕواوم لەولا حەزەکەم لای خۆمی کەنشکمە حەزەکەم لای خۆمی ئیسێژەوە تا حکومەت دەوام دانیاوە بۆی حکومەت نایەڵێت چی بکەم وتم با خانێکی بۆ بکەم ناڵێ خانەکەشی بۆ بکەم ئیسەوە تا ئەوم بۆ دانیاوە ئەوش نایەڵێ لوا وتر دەسڵات کەنشکێکی ڕێزدان سەلاح ئاماژە بۆ دەکا کەو بە ناچاری لەو کابینەدا نیشتە جێ بووە هاوکات باس لەوەش دەکا کە منداڵەکەشی بەهۆی بێجێگەی و سەرماوە تووشی نەخۆشی هاتووە بەدبەختی منی هاوردە و کابینە قوربەسەری وڵاتێک داوامکاری مێ ئەو کابینە پێتێک نەدەم با لە ما باوکۆم دانشم بخۆم بۆ خۆم ئەو مناڵە بچمەکوێ بچمە سەر شەعام نەوەڵا ناتوانم ئەو مناڵە کۆرپە مایە بچمەکوێ پاڵم داوە سە برا و باوک و کەسوە ئەوش خەڵک خێرەوە من بۆ میسەندەوە سا حکومەتیش نایتێڵێ نەوەڵا ناتوانێ باوکم ئەو مناڵەوەش نەخۆشە بەخوا ئەوێ بیۆمە کەرکک و بیتێرمە کۆڵێ پارەدان بۆڕێک لێ تەسکەوە بەردیەیە گورچی لە ئەمەلیاتم بۆ کردیانە بەدبەختیوە سەر ماتەی تر نێتۆ لەکرێت چیاومە ئەوش ماڵەکەمە بیبینە دوو دەست پێخەف ئەگەر مردنی مێرد و تاڵەکانی ژیان و نەداری ناچاری نەکا ئەو ئافرەتە لە نێوەندی کابینە دانیشتە جێ نابێ حکومەتیش وەک ئەوەی کە هاوکاری ناکا بەڕێگریکردن لە نیشتە جێبوونی نێوەندی ئەو کابینەدا ژیانی تاڵتر دەکا بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری کرمیان